سڵاوتان لێبێ هاوڕێیان، لەم ڤیدیۆدا مەبەستمانە کە چۆنێتی دیاریکردنی Miller index تان بۆ دیاری بکەین. بۆ نمونە هەروەک لێرەدا دەیبینن ئێمە سێ تەوەرەمان هەیە واتە سیستەمێکی سێ تەوەری کە لە x y z پێکهاتووە و cube ێکمان هەیە کە لەناو ئەو cube ەدا دەتوانێت plane ێکە بێ کە ئەو plane ە پێویستە index ەکانی بۆ شێوازە دیاری بکرێت کە لێرەدا ئاماژەمان پێکردووە. بۆی کە بە نمونە جوانتر ڕوونی بکەینەوە ئێمە چەند نمونەیەک دێینەوە. بۆ نمونە لێرەدا plane ێکمان هەیە کە یەکتربڕینێکی کردووە لەگەڵ x axis دا لە ژمارە یەک، بەڵام ئەو plane ە هەروەک دیارە لە تەوەرەی y و هەروەها تەوەرەی z یەکتربڕینی نییە. کەواتە ئێمە دەتوانین بۆ x ەکە یەک بنووسین، بەڵام چونکە هیچ یەکتربڕینێکی لەگەڵ z لەگەڵ y نییە، کەواتە ئەو دوو تەوەرەی بە infinity دادەنێن هەروەک لێرەدا دەبینین. پاشان هەمووی لە ناو کەوانەیەکدا دەنووسینەوە بەو شێوازە و بەپێی ئەو ڕێنمایی کە لە سلاید یەکەمدا ئاماژەمان پێکرد ئێمە پێویستە ئەم ژمارانە پێچەوانە بکەینەوە بەو شێوازە کە یەک دابەش یەک و ئەوانیش کە پێچەوانە دەکەین واتە reciprocal یان وەردەگرین دەبێتە یەک لەسەر infinity یەک لەسەر infinity بۆ خۆتان دەزانن یەک لەسەر یەک دەکاتە یەک و یەک لەسەر infinity ش دەکاتە سفر بەو شێوازە ئەوە ئەنجامی کۆتایی ئەو plane ەمانە. ئەگەر plane ێکمان بەو شێوازە هەبێت کە یەکتربڕینەکە لەسەر لە تەوەرەی x بریتی بێت لە یەک لەسەر دوو و لە y axis و z axis هیچ یەکتربڕینێکی نەبێت کەواتە ئەوان infinity نە و x axis بریتیە یەک لەسەر دوو پاشان لە کەوانەیەکیان داوین بەو شێوازە و بەپێی ئەو ڕێنمایی کە باسمان کرد بەپێی ئەو قانونەی کە هەمانە ئەوانە reciprocal یان بۆ وەردەگرین واتە ئەوانە هەموو پێچەوانە دەبنەوە ئەوە دەبێتە دوو لەسەر یەک ئەوە دەبێتە یەک لەسەر infinity و بە هەمان شێوە ئەوە ئەو ژمارە دەبێتە دوو و ئەوانی دیکە دەبن بە سفر بەو شێوازە ئەگەر هاتوو plane ێکمان بەو شێوازە هەبێ واتە یەکتر بڕینێکی لەگەڵ ژمارە یەک هەبێت لە x و ژمارە یەک لە y بەڵام هیچ یەکتر بڕینێکی لەگەڵ z axis نەبێ واتە z axis مان بریتی بە لە infinity بەو شێوازە دەینووسینەوە هەمووی دەخەینە ناو کەوانەیەکەوە و پاشان reciprocal یان بۆ وەردەگرین واتە هەموو ژمارەکان یەک دابەش ژمارەکان دەکرێن بەو شێوازە هەروەک دەزان ئەمە دەبێتە یەک ئەمە دەبێتە یەک و ئەوەش دەبێتە سفر ئەگەر هاتوو یەکتربڕینەکەمان لە y axis بریتی بوو بریتی بوو لە یەک لەسەر دوو بۆ شێوازە دەینووسینەوە z axis مان بریتیە لە infinity واتە هیچ یەکتربڕینێک نییە بۆ شێواز ئێمە لە ناکەوانێکدا دەینووسینەوە پاشان reciprocal ی بۆ وەردەگرین واتە یەک لەسەر یەک پاشان ئەوەش پێچەوانە دەبێتەوە کەواتە دەبێتە دوو لەسەر یەک و هەروەها infinity ەکەش دەبێتە یەک لەسەر infinity بەڵام هەروەک دەبینین کە ئێمە لێرەدا هیچ کەرتێکمان نییە و دەگەینە ئەنجامی کۆتایی و ئەگەر نمونەی پێشوو دووبارە بکەینەوە بەڵام ئەم جارە لە یەکتر بڕینەکەی y axis بریتی بێت لە دوو لەسەر سێ بۆ شێوازە دەینووسین هەمان چۆن دەڵێن reciprocal ی بۆ دەگرین ئەنجامەکە بۆ شێوازە دەردەچێت بەڵام ئەم ئەنجامە چونکە کەرتی تدایە بۆی ئێمە دەمێت common factor وەربگرین کە common factor لێرەدا بریتە لە دوو واتە ژێرەی گشتی کە ئەگەر بمانەوێ وەری بگرین دەبێتە دوو واتە ئەگەر بێت و ئێمە ئەو کەوانە بە شێوەیەکی گشتی جاران دوو بکەین کەواتە ئێمە خۆمان قوتار دەکەین لەو دووە ئەم ژمارەیە جاران دوو دەکرێت کە دەبێتە دوو و ئەو ژمارە کاتێک کە جاران دوو بکرێت دەبێتەوە سێ و ئەوەش بە هەمان شێوە مادام سفرە بە سفری دەمێنێتەوە لە نموونەیەکی تردا ئەگەر plane ەکەمان لە x axis بریتی یەکتر بڕینەکەی بریتی بە یەک لەسەر دوو و لە z axis دا بریتی بە لە دوو لەسەر سێ و هیچ یەکتر بڕینێکی لە y axis دا نەبێ بەو شێوازە ئێمە دەینووسینەوە y axis ەکەمان لێرە infinity ە کەواتە هەمویان دەخەین ناکەوانەیەکەوە reciprocal ی بۆ وەردەگرین واتە پێچەوانەیان دەکەینەوە ئەو ژمارانە بەو شێوازە و لە ئەنجامدا دەگەینە سێ ژمارە کە یەکێکیان کەرتە بۆی کە خۆمان لەو کەرتە قوتار بکەین کەواتە ئێمە لێردا common factor مان دووە کەواتە ئەم ژمارەیە جاران دوو دەکەین بەو شێوازە کەواتە ئەوە دەبێتە چوار ئەوە دەبێتەوە سفر و ئەوەش کەرتەکەی لە کۆڵ دەبێتەوە و بە تەنها سێ دەمێنێتەوە لەم plane دا کە دەیبینین یەکتر بڕینەکانمان بریتە یەک لە یەک یەک هەرسێکیان یەکن کەواتە بەبێ مشکلە دەینووسینەوە reciprocal شی بۆ وەرگین هەمان ژمارە دەکاتەوە کەواتە ئەنجامەکەمان یەک یەک یەکە لەم حاڵەتی ئێرەدا چونکە هەروەک تێبین دەکەن لە ناو cube ی یەکەمدا یەکتر بڕینەکەی y و x ەکە دیارە کە هەردووکیان یەک یەکن بەڵام چونکە یەکتر بڕینەکە لێرەدا ئی z axis ەکە یەکتر بڕین نەکردووە کەواتە ئێمە چ دەکەین تەوەرەکەمان لێرەوە کە ئێرە خاڵی origin ە لە ئەسڵدا shift مان پێکردو بەرەو پێشێ کەواتە ئێمە سێ تەوەری تازەمان بۆ پێدا دەبێت کە لێردا بە گەورەتر دیاریمان کردووە لەو تەوەرە تازەیەماندا ئەوە بەشی موجەبەکەی وایە ئێرە بەشی سالبی وایە ئێرە بەشی موجەبی x ە ئەو پشتەوەی دەبێتە بەشی سالبی x و بە هەمان شێوە ئەوش دەبێتە z و خوارەوەش دەبێتە سالب z. هەر وەک تێبین دەکەین لێرەدا ئێمە x ەکەمان واتە ئەو plane ەمان لە بەشی سالبی x ەکە یەکتر بڕینی کردووە y axis ەکە بە هەمان شێوە plane ەکە لە بەشی سالبەکە یەکتر بڕینی کردووە بەڵام لە z axis دا بریتە لە موجب یەک. کەواتە ئێمە چۆن دەینووسینەوە؟ بەو شێوازە دەینووسینەوە. کەواتە سالبێک دەخەین سەر سەر ژمارەکە و بۆ شێوازە سێ ژمارەکە دەنووسینەوە لێیان خێن ناکەوانەوە بە هەمان شێوە reciprocal یان بۆ وەردەگرین کە دەباتە سالب یەک سالب یەک و یەک. ئەگەر هاتوو یەکتر بڕینەکەمان وەک نمونەی پێشووتر بەڵام بە شێوەیەکی کەرت بوو بۆ شێوازە ئێمە بە هەمان شێوە تەوەرەی original ەکەمان دەگوازینەوە بۆ ئێرە تەوەرەکەمان بەو شێوازە دیاری دەکەین سێ ژمارەکە دەنووسینەوە یەکتر بڕین لە سالب x یەکتر بڕین لە سالب y یەکتر بڕینی z axis بریتە یەک لەسەر سێ. کاتە لە ناکەوانە دیخێن و reciprocal یان بۆر دەگرین پاشان لێرەدا سێ دەکەن دەگەینە ژمارەیەکی بێ کەرت. لە نمونەیەکی تردا ئێمە دەمانێت هەمان نمونەی پێشووتر دووبارە بکەینەوە بەڵام لێردا کاتێک کە reciprocal ی بۆ دەگرین لە کۆتاییدا سێ دەکەین ئەنجامەکەمان کەرتە کەواتە ئێمە common factor مان لێردا دووە کاتێک هەموو کەوانەکە جاران دوو بکەین کەواتە ئەمە ئەو کەرتەمان لە کۆڵ دەبێتەوە کە بریتی لە دوو دوو سالب دوو سالب دوو و سێ. هیوادارم سوودمەند ببێ.